بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه، أما بعد. سەرەتا بەخێراتنی هەموو لایەک ئەکەم، گەورەیتان نواندووە و داواکارم لە اللە سبحانە وتعالی ئاواش کۆمان کاتەوە لە فردەوس الاعلی لە خزمەت پێغەمبەری سەروەر صلی اللە علیه وسلم و ئەصحابی پێغەمبەر. ڕاستیدا خۆم زۆر زۆر بە خۆشحاڵ ئەزانم ئەوەی کە بەڕێزتان هاتوون بەو شێوەیە، بەڵام لەوەش خۆشحاڵتر ئەوەیە پێغەمبەری سەروەر علیە سڵاو وسلام کە باسی ئەهلی ئیمانە کە ئەفەرمێ اجتمع علیه وتفرق علیه، ئیمانداران هەر لەسەر دینەکە و لەسەر خۆشەویستی خوا و پێغەمبەرەکەیە پێکەوە دائەنیشن و ئەگەر لە لە لەیەکتریش بترازێن هەمووی مەسەلەکە ئەوە دینەکەیە قیاسە بەلایانەوە. جا ئەوە بەلای من مژدەیەکە، مژدەیەکی گەورەیە ان شاء اللە، دەلیل لەسەر ئەوەی بەڕێزتان قدومتان تەعبیر لەوە ئەکەی ان شاء اللە تعالی ئێمە خوا سبحانە وتعالی ئەگەر لەو توخمە و لەو جەماعەتە قبوڵمان بکات مژدەیەکی خۆشە. یا ربی هەموو لایەکتان بەخێر بێن و داواکارم لە اللە خوا سبحانە وتعالی ئێمە بکاتە شوێن حسنی ظنی ئێوە، شوێن گومانی چاکی ئێوە. تەنها بنیاتنانی مزگەوت شەرت نییە، بەڵکو ناوەڕۆکی مزگەوت شەرتە. جا مەبەستمان لێرە ئەوەیە مزگەوت بە پارەی من نەکڕاوە، بە جوهدی ئێوەی موسڵمانان کراوە، بە جوهدی ئەو برایانەی کە لێرە ئیشیان کردووە، هەمووی بەشداری تێدا کردووە، هەمووی بەشی خۆی، من عمل صالحا فلنفسه، ئەوەی چاکەی کردووە بۆ خۆی کردوویەتی، بۆ قیامەتی خۆی. جا بۆیە ئەڵێم ئەمە ماڵی من نیە، ماڵی خوایە سبحانە وتعالی. کە ماڵی خوایە ئێمەشمان ئێمەش خۆمان بە عەبدی خوا ئەزانین، شوێنکەوتەی پێغەمبەر ئەزانین عەلەیهی سڵات وسەلام. ئەو مزگەوتە مزگەوتی کوڕی پاک نییە، مزگەوتی محەمەد کەلاری نییە، مزگەوتی مامۆستا شاخەوان نییە، مزگەوتی هەموو تاکێکی موسڵمانە. هەر کەسێک ئەتوانێ خزمەتی دینی خوا بکات ئێمە پێڵاوی بۆ دائەنێین. ئێمە ئاغایەتی و مەسئولیات و ئەوانەمان نییە. ئەمما ئەکرێ زەبتی مزگەوت بکەی لە ڕوانگەوی کە بزانین کێ ئەیەوێ چی بڵێ لێرە. هەر کەسێک توانایەک هێزێکی تێدا دەتوانێت خزمەت بکات، دەرگا کراوەیە بەبێ تەفرەقە و بەبێ تەماشاکردنی ئەولا و ئەولا، بەڵکو ئێمە چاومان لەوێ دینی خوا بگات. خوای میهرەبانیش ئەفەرمێ واعتصموا بحبل اللە جمیعا، کەواتە ئێمە تاک نین جەمعین. جمیعا بۆیش وا ئەفەرمێ خوا، دیارە ئەگەر ئیعتصام بە دینی خوا نەکەین تەفرەقەمان بۆ دروست دەبێت. هەر تەفرەقێکیش کە هەیە لادانە لەوەی کە خوا و پێغەمبەر داوامان لێ ئەکات. ئێمەش ئەو جوهدە ئەگەر کرابێ، ئێمە دووبارەی کەینەوەی جوهدەکەی ئی ئێمە نیە، هەموو تاکێکی موسڵمانە. موسڵمانێک لە ئەمریکا پارە ئەنێرێت، موسڵمانێک لە سوید ئەینێرێت، دانیمارک، لە ئەنحای عالەم، هەموویان بەشدارن لەو پرۆژەیە. ئێمە نین بە تەنیا. وە هەروەها ئەوە مصداقا لقول رسول اللە صلی اللە علیە وسلم ئەفەرموێ وەکو دیوار تێکهەڵکێشن یشد بعضهم بعضا یەک یەک بەهێزەکەن. ومصداقا لقول الله سبحانه وتعالى وتعاونوا على البر والتقوى تعاونوا لەسە وەزنی تفاعلوا یەعنی تۆ نی بە تەنێ ئەوی تریشە فاعل و مەفعول هەردووکتان دەورەکە ئەبینن هەموومان تەواوکەری یەکین. البریش هەموو کار و کردەوەیەک ئەگەیەنێت ما اطمأنت الیه نفسک ئەوەیە. الحمدللە باوەڕ ناکەم هەر کەسێک ئەگەر دارێکی لەسەر بەردێک دانابێ یا بە پەنسێک ئیشتراکی کردبێ لە پڕۆژەیە مرتاح نەبووبێ، خوا نەوعا ما شیرنایەکی نەکردبێتە دڵیا، ئەوەی کە نەشی بووبێ بە دوعایەک ئیشتراکی کردبێ مشتەرەکە لەو پڕۆژەیە. جا بۆیە بەڕێزتان کە لێرەن ئێمە هیچ گروپ و هیچ جەماعەت و هیچ لایەنێک نین، ئێمە یەعنی ئێوە، ئێمە واتە ئێوە، کە ئەڵێین ئێمە مەبەست ئەوە نییە ئێمە خۆمان لە ئێوە جیا بکەینەوە. ئێمە وإن هذه أمتكم أمة واحدة، ئوممەتی ئێوە یەک ئۆممەتە خوا فەرمێ وأنا ربكم فاتقون و هەروەها فاعبدون، هەردووکی هەیە. ئەڵێ نە عیبادەتت لێ وەرەگرم نە تەقوات لێ وەرەگرم ئەگەر تەماشای ئیسلام نەکەی بێک ئۆمەت. جا کە ئەڵێن ئێمە یەعنی تۆ، مەبەستمان ئەوە نییە ئێمە جەماعەتێک بین، شێخێک بین یا کەسێکی تر بین. ئیختلافیش لە هەندێک مەسائل هەر ئەبێ، بەڵام لە ئەمرە زڕوڕەکان لە دینە، لە مەسائلی عەقیدە ماتول هەموومان هاو هەدەفین و هاو مەنهەجین، هەموومان برای یەکین. من دائیمەن وا تەماشای مەوزوعەکە ئەکەم، سیارەیەکمان هەیە عاتڵ بووە لەسەر ئەو جادە پەکی کەوتووە، کا تۆ بە تەنیا بێیتە خوارەوە پاڵی پێوە بنێی. کا دوو سێ برای تریش بێ لەگەڵ تۆ پاڵی پێوە بنێ. زۆر جا ئەو نموونانە ئەیەنمەوە ئەڵێم ئەو مامۆستا بەڕێزانەی کە لە دەعوەکەیا دوو قسەی خێرەکەن ئەرکی سەر شانی ئێمەیە سووک ئەکەن. ئەرکی سەر شانی ئێمەیە هەڵەگرن لەگەڵ ئێمە شانە دێنە ژێر ئەو ئایەتە و حەدیسانە و ئەو دینەی کە هەیە و هەروەها ئەمە تەنها پیشەی مامۆستا نییە یا پیشەی مامۆستا نییە پیشەی هەموو تاکێکی ئومەتی محەممەدە وإنها خوای میهرەبان سبحانه وتعالى پێغەمبەرە فەرمووی یا محمد قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني. خۆ هەر ئیمام نیە شوێن کەوتەی محمدە صلی اللە علیە وسلم ئێمە هەموومان شوێن کەوتەی پێغەمبەرین صلی اللە علیە وسلم هەموومان ئەبێ بانگەوازکاری دینی خوا بین جا هەر یەکە بە گوێرەی توانای خۆی توانای خۆش ئەوەیە براینە ئێمە مەعسوم نین ئێمە ئینسانین هەڵە ئەکەین تۆ هەر کاتێک کە هەڵەیەکت بینی لە ئێمەوە ئەتۆ بزانە بەیانی بەسەر ئیسلامدا دەشکێتەوە وەرە لامان نەسیحەت بێ فەضیحەت نەبێ نەسیحە و فەضیحە فەرقە تۆ ڕەخنەیەکت هەیە لە من شتێک هەیە تۆ بۆچی لای خەڵکا باس دەکەی خۆ من دوور نیم لە تۆ تۆ ئەگەر بۆ خواتە من لێرە مامۆستا جەلال لێرەیە کاکە ئێ من ئەوە ئەبینم لەگە دینەکەی ئێوە مخالفەن ئەوە بۆ وا ئەکەن ئێوە ئێمە چۆن تەواوکەری یەکین خۆ دینە دینی من و مامۆستا جەلال و مامۆستا شاخەوان نی دینی هەموو تاکێک وتعاونوا علی البر، بر ئەوەیە وەکو پێغەمبەر ئەفەرموێ علیە الصلوة والسلام انصر اخاک ظالما او مظلوما، ظالم ئەوەیە مظلوم ئەوەیە کە زوڵمی لێ کرێ، ئەدی ظالم ظالم ئەوەیە کە زوڵم لە خۆی بکا، زوڵم لە ئیسلام بکا، زوڵم لە غەیری موسڵمان بکا، دەستی بگرێ مێڵە و زوڵمە بکا. گەورەترین زوڵمیش ئەوەیە کە تۆ زوڵم لە دینەکە بکەی، ئیفتراء بە ناوی خوا و پێغەمبەر بکەی. ئەوجا بۆیە ئەڵێم ئێمە ان شاء اللە تعالی کە لێرەین ئێوەش لێرەن نە ئێمە بێ ئێوە هیچین ئێمە بێ ئێوە هیچ ئەگەر ئێوە نەبن ئێمە هیچ لە ڕاستیدا ئەمە چاومان لە دەعمی ئێوەیە لە پاڵپشتی ئێوەیە لە بەیەکەوە بوونی بزانین ئێمە چ بکەین بۆ دینی خوا ئەو جیلەی کە بەدوای ئێمەدا دێ لە قیامەتی ئێمە بەر پرسیار نەبین شتێکیان بۆ بەجێ بێڵین لە دوای خۆمان چونکە لە ڕاستیدا ئەوانەمان هێناوەتە ناو دەمی ئەژدیها ئەوەی کە لێرەش ڕوخساوە و گونجاوە باوڕ ناکەم لە هیچ گۆی زەوی ئەو شتە گونجاو بێ بۆ ئێمە فەرموو تۆ ماڵەکەی ئەوانە کڕیتەوە ئەیکەی بە مزگەوت کەس پێت ناڵێ تۆ بۆ وا ئەکەی؟ کێتان لە ئێوە هەیە لەسەر ئیسلامە لەو وڵاتە دوو شەقان لێ دابێ بڵێ کاکە بۆت نیە ڕیشت هەبێ بۆت نیە لەچکت هەبێ بۆت نیە بچە مزگەوتە کێتان؟ هیچ. ئەی ئیسلام جیهادەکەی بۆ چییە؟ جیهادەکە بۆیە کە نێڵن ئەو پەیامە بگا جیهاد دێ ئەو بەربەستە لا ئەدا ئێمە هیچ بەربەستێکم لە پێشان نییە. تەنها جیهادی من و تۆ ئەوڕۆ گەیاندنی ئەو پەیامەیە کە بە ئازادانە ڕێگەیان پێداوین. جا بۆیە ئینسانی موسڵمان فەتنە، لێزانە، وەکو پێغەمبەرە فەرمی عەلەیهی سەڵات وەسەلام حیکمە باڵندەی ئینسانی موئمنە لە هەر شوێنێک قۆستیەوە زوو پەلاماری ئەدا. خوای میرەبانیش ئەفەرمێ ومن اوتی الحکمە فقد اوتی خیرا کثیرا هەر کەسێکش خوا حیکمەتی لەگەڵدا بکات خێری زۆری لەگەڵدا کردووە حیکمەتیش ان تضع الشیء فی مکان لائق به شت لەو شوێنەدا بێ کە شایستەیەتی ئەو ڕۆبراینە شایستەیەتی بیئەکە گونجاوە بیئەکە گونجاوە الحمدللە الحمدللە ئەگونجێ دەسەڵات ڕێی لە ئێمە نەگرتووە دەسەڵات بەڵکو دەعمیشمان ئەکات ئەی باشە بۆ بێدەنگین بۆ حەرەکەمان نییە جا ئەگە بۆ خۆشمان نەمان کردو بۆی لە قیامەت تێیدا گوناحبار نەبین با ئاگامان لەو پڕۆژانە بێ کە مناڵانی بەدوای ئێمەدا دێن بۆی لە قیامەتە بە ڕووی سپی بگەڕێنەوە لای خوای میهرەبان جا من بە خێراتنی هەموو لایەکتان ئەکەم ان شاء الله ئەو هاتنەتان هاتنی ئەوەل و کۆتایی نەبێ بەڵکو ئێوە لە ماڵی خۆتان و هاتونەتە ماڵی خۆتانەوە هەر ماڵی خۆتان ان شاء اللە پێشمان خۆشە وەکو ئیمامی شافعی ئەو قەولە بۆ وەگەڕێنەوە رحم الله امرئ و ئەو قەولە بۆ چەند کەسێک گەرێتەوە بەڵام ئەو قەولە واردە ڕەحمەتی خوا لەو کەسە اهدی لی عیوبی ئەوەی کە هەڵەکانم بۆ بەدیاری بۆ دێنێتەوە پێمەگەیەنێ جا ان شاء اللە تعالی داواکارین لە اللە بەخێر بێن قوربان یاخە خێر برام داواکارین لە اللە خوا بمان کەت بە گومانی چاکی ئێوە و ئێمە زۆر سپاسی. ئەو بەخێرهاتنە گەرمەتان ئەکەین، ماندیبوونتان بە هەند هەڵئەگرین، داواکارین لە اللە هەموو هەنگاوێکتان بۆ بکات بە بەرزبوونەوەی پلەوپایەتان و هەروەها هەڵوەرینی گوناحەکانتان و هەروەها بیکات بە عەرزێک لەو عەرزانەی باشتە ان شاء اللە کە بە ناویدا تێپەڕ ئەکەن اللهم آمین. کەناڵی BK4 کورد لە هەر کوێ بێ کەناڵی BK4 لەوێیە کەناڵی BK4.